ئێستا خەریکین دااتتەبیسی ئەم ناوانە دەدرێتە لیژنەی تایبەت لە پارێزگەوی دارای سەربەخۆ جگە لەەوەش ئێمە تەسریعی ئەموری وەرگرتنی زەوی و پێشکەشکردنی ئۆفەر بە وەبەرهێنەران بوو پێشکەشکردنی ئۆفەر بە دروستکردن ئەوانە هەمووی لە خلالی چەند ڕۆژی ڕابردوو کراوە هەوڵ دەدەین لە ماوەی مانگی هەشدا بتوانین بەلانی کەم لە هەرمی کوردستان لە چەند ناوچەیەک دەست بە دروستکردنی ئەم شقانە بکەین و بکەونە بواری جێبەجێکردن.